بەیانیتان باش، سپێدە باش، ڕۆژێکی باش دەست پێ بکەن. بەو هیوایەم کە ئەمڕۆ دەرفەتێکی نوێ بێ، وەک هەمیشە ئێڵەمەوە کە ئەمڕۆ دیارێک بێ بۆ هەمومان. من سپاس گوزارم کەم ڕۆژ ئەتوانم بەرنمێکی نوێ پێشکەشیەوە بکەم. ئەم ڕۆژە توانم بە کۆمەڵە بڕگە و بابەتی نوێ کە لەگەڵ هاوکارانم ئامادەمان کردووە پێشکەشیەوە بکەین و میوانی ئێوەی خۆشەویست بین لە هەر شوێنێکی ئەم جیهانە بن. بڕگە و بابەتەکانمان تایبەتەکەین بە پەروەردەکردنی منداڵ و هەموو ئەو بابەتانەی کە پەیوەستە بە ژیانی ڕۆژانەی ئێمەوە، جا خۆمان بە یاخود منداڵ یاخود نەوەی داهاتوو بێ. بەردەوام بمێنەوە لەگەڵمانم کاتژمێرە تا بینەر و بیسەری تەواوی پرۆگرامەکە بن. سەرەتا بابەتی یەکەممان لەوە دەست پێکەم کە دوای هەڵمەتی هەڵبژاردنی وانەی بژاردەی کوردی 35,000 پەرتوک بۆ ئەو قوتابیانە ئامادە کراوە کە وانەی کوردیان هەڵبژاردووە. دەستپێشخەری مامۆستایانی کوردی ئەو پەرتوکانەی کە دابەش کرد کە وەشانخانەکان بەخشیویانەتە قوتابیان. Însiyatîfa Mamosteyên Kurdî pirtûkên ku ji aliyê weşanxane, sazî û kesayetên xwebexş yên Kurd ve hatibûn bexşandin, dabeş dikin û ji bo şagirtên ku dersên Kurdî bijartine dişînin. Di serdema ku helmetên hilbijartina dersên Kurdî ji aliyê saziyên zimên yên wek Hezkurd, Platforma Zimanê Kurdî û Tora Zimanê Kurdî ve dihat meşandin, gelek weşanxane û kesayetan soza piştgirîdayîna pirtûkan dabû. Akademîsyen Kenanê Nado ku hevkariya Însiyatîfa Mamosteyên Kurdî dike da ku pirtûkên tomarkirî bên veguhastin, ragihand ku cihê kêfxweşî ye ku zarokên Kurdan dersê zimanê xwe bijartine û ji aliyê din de jî pirtûkên Kurdî jî ji bo wan tên bexşandin û diyarîkirin. Kampanya bexşandina kitêban, diyarîkirina kitêban ji bo xwendekarên dersa hilbijartî bi rastî bi tevlîbûna gelek weşanxaneyên me yê ku pirtûkên wan ê zaroka hebûn, tevlîbûna gelek xêrxwazan, xwebexşan, nêzê 35,000 kitêb hatine komkirin, diyarîkirin. Îroj ew kitêbên ku hatine bexşandin, hatine komkirin, hemû ji bo Diyarbekirê hatine şandin, li pirtûka Kurdî hemû hatine komkirin. Niha em û çend wiha xwebexş û tevî Însiyatîfa Mamosteyên Kurdî digel Hez Kurdê Li vir tesnîf û pakêtkirina kitêban dikin û em ê nêzê 85 dibistanan re û 19,000 xwendekarê re van kitêban bişînin. Mamosteyên ku ji beşên Kurdî derçûne lê nehatine erkdarkirin jî balê dikişînin ku daxwaziyekî ji bo zimanê Kurdî heye û ew jî dixwazin bi şiyanê xwe zarokê Kurd bi Kurdî fêr bikin. Fatma Şahîn jî mamosteya zimanê Kurdî ye ku niha bêkar e û tîne ziman ku wek Însiyatîfa Mamosteyên Kurdî wan jî li gel dersên bijarde helmeta tomarkirina piştgiriyên pirtûkan kiriye û encam jî cihê şanaziyê ye. Kêfxweşiyek ez yanî wek şexs bêjim gelek kêfxweş im. Ji ber ku min got hêca rewşa me mamosteyên Kurdî Bakurê Kurdistanê diyar e ji ber ku atama nîne em bi xwe wek şexs belkî em nikarin xwe bigihînin wan pola Dikevin wan pola rû bi rû dersa kurdî bidin zaroka. Lê qe nebe em dikarin bi vê rêyê, rêya tomarkirina pirtûkan ji pirtûkşandinê em dikarin zimanê kurdî têxin wan dibistana û zarok jî vêya feydeyekê bigirin. Ev ji bo me kêfxweşiyek e bi rastî. Mamosteyên Kurdî û nûnerên saziyên zimên balê dikişînin ku helmetên ji bo zimanê Kurdî encam nehatine û çalakî, xebat û hevkariyên berdewam jî ji bo zimanê Kurdî pêwîst in û dê ew ê xebatê xwe bimeşînin û çaverê bin ku her tim piştgiriya hewldanên wiha jî bên kirin. Sidiq Eren, Kurdistan 24, Diyarbekir. لە کۆنفرانسی نێودەوڵەتی تێدێکس نیشتیمان گروپێکی میوزیکی بە ناوی ڕاستە کە لە بەشە جیاوازەکانی ئێرانەوە بەشداری ئەم کۆنفرانسیان کرد، هەر ئەندامێک لەم گروپە خاوەن فەرهەنگێکی جیاوازە. بەم تایبەتمەندیەوە هەموو ئامادەبووانیان هێنایە هەڵپەڕکێ و گەنجانیان دڵخۆش کرد. گروپی میوزیکی ڕاستاکن لە شارە جیاوازەکانی ئێرانەوە هاتوون بۆ بەشداریکردن لە کۆنفرانسی نێودەوڵەتی تێدێکس نیشتیمان بۆ ساڵی 2022. ڕاهێنان دەکەن و خۆیان ئامادە دەکەن بۆ ئەوەی ئاوازێکی خۆش و پڕ چێژ بژەنن. ئەم گروپە ماوەی دوو ساڵە دامەزراوە و کار لەسەر گۆرانی و موزیکی فۆلکلۆری دەکەن و دەیانەوێت بە بەرگێکی نوێ و مۆدێرنەوە ئەو ئاوازانە بژەننەوە. تدکس نیشتمان برای دومین باره که شرکت میکنیم. بۆ جاری دووەمە بەشداری لە تێدێکس نیشتیمان دەکەین. ئێمە بە شیاومان زانیوە کە لەو کۆنفرانسە بەشدار بین لەگەڵیان. هۆکارەکەی ئەوەیە هەوادارێکی زۆرمان لە کوردستان هەیە. هیوادارم بەرهەمەکانمان بە دڵی بینەران و ئامادەبووان بووبێت. امشبمون یک برنامه خوب باشه و مورد توجه همه قرار بگیره. تایبەتمەندی گروپی ڕاستاک لەوەدایە کە هەر ئەندامێک لە شارێکی جیاواز و خاوەن فەرهەنگێکی جیاوازن، بەیەکەوە لە دونیای هونەردا ئاوازێکی تایبەتیان دروست کردووە. سیامەک خەڵکی کرماشانە و ئەندامە لەم گروپە، لە باسی گروپەکەیاندا دەڵێت، ئێمە لە هونەردا زۆر وزە و گڕوتینمان هەیە، لە کاتی پێشکەشکردنی بەرهەمەکانیشمان ئەم ئینێرجیە کاریگەریەکەی دیار دەبێت لەسەر ئامادەبووان. گروه راستاک توی سالهایی که کار کرده خب توی کشور. گروپی ڕاستا لەو چەند ساڵەی کە کاری کردووە بێجگە لە ئێران لە چەند وڵاتێکی دیکەش کارمان کردووە، بەڵام ڕاستیەکەی ئەوەیە هەر جارێک لە کوردستان کۆنسێرتمان هەبووبێت گڕ و تین و وزەیەکی زۆر باشمان هەبووە، هۆکارەکەشی ئەوەیە کە خەڵکی ڕۆشنبیر و تێگەیشتوو و هونەردۆستی کورد پێشوازییەکی زۆر باشیان لێکردووین، ئەو جۆش و خرۆش و دڵگەرمییەی ئەوان گوازراوەتەوە بۆ ئێمە و زۆر بە گوڕ و تینەوە مۆسیقامان ژەندووە. من جارێکی دیکە دەیڵێمەوە، یەکێک لە پڕجۆش و خرۆشترین کۆنسێرتەکانمان ئەو کۆنسێرتەیە لە کوردستان ئەنجاممان داوە. این مرز و بوم در واقع تمام کردستان. کۆنفرانسی نێودوڵەتی تیدێکس نیشتیمان بە هاوبەشی میدیایی کوردستان 24 لە شاری هەولێر بەڕێوەچوو، لە سێ بەش پێکهاتبوو. ئامادەبووان و کچ و کوڕانی گەنج بە پەرۆشەوە چاوەڕوانی کۆتا بەش بوون بۆ گوێگرتن لە بەرهەمە پڕچێژەکانی گرووپی میوزیکی ڕاستاک. لەگەڵ پێشکەشکردنی یەکەم بەرهەم، ئامادەبووانیان خستە هەڵپەڕین و دیلان و چەپڵەلێدان. خۆشگوتنی بەرهەمە فۆلکلۆرییەکان و ژەنینی ئامێرە میوزیکەکان بە شێوازێکی تایبەت و ڕاستەوخۆ، ڕەنگدانەوەی دەبینرا و ئامادەبووان نەیاندەتوانی دڵخۆشیەکانیان بشارنەوە و تێکەڵی دونیای هونەر و موزیکی گەلانی جیاوازی ئێران ببوون. شەیما بایز کوردستان 24، هەولێر. باسی بابەتێکمان کرد لە سەرتا ئاماژەم پێکرد کە ئەمڕۆ تەوەری پرۆگرامەکە تایبەتەکەین بۆ بابەتەیش پەروەردەکردنی منداڵە پێش فێرکردن. چونکە زۆر جار ئەوەی گرنگە لەسەر قوتابخانەکان جا تایبەتەکان بە یاخود قوتابخانە حکومیەکان بێت زۆر جار تەنها ئەرکی فێرکردن ئەگرنە ئەستۆیان بەڵام ئایا پەروەردە لەگەڵ یا چ ڕۆڵێکی هەیە پەروەردەکردنی منداڵ پێش فێرکردن جا ئەمە هەر لە قۆناغی لە دوای شەش مانگیەوە دەست پێکا کە لە ماڵ و لە خێزانەوە هەتا ئەگاتە مەکتەب و دواتریش لە پەیمانگا و زانکۆ و تا دواتر بێتە تاکێکی پێگەیشتوو جا ئەوە ڕەنگدانەوەی ئەو پەروەردەیە بێت کە لە سەرەتاوە بناغەی بۆ دانراوە. پەروەردەکردن هەرەوەندە نییە کە منداڵ نانی بیتێ و ئاوی بیتێ و جلوبەرگێکی بۆ لەبەر بکەیت و فێری ئەلفوبێی کوردی و ABCD و زمانی ئینگلیزی بێت ئەمە فێرکردنە. بەڵام ئەوەی گرنگە پەروەردەکردن ئەوەیە کە پەروەردە بێت لەسەر بنەما بنچینەییەکانی کلتور و نەتەوەکەی خۆی لەسەر مرۆڤایەتی لەسەر مرۆڤبوونی خۆی پێش ئەوەی کە پێی بوترێ پیاوی یان ژنیت ئەمە پێی بوترێ کە تۆ مرۆڤی کە تۆ تاکێکی گرنگی لەناو خێزانەکە دواتر لە قوتابخانەکە دواتر لەناو هەموو کۆمەڵگاکە. ئێمە بۆ ئەم بابەتە میوانداری بەڕێز واران ئەحمەدمان کردووە کە ماستەری هەیە لە دەروونناسی پەروەردەیی لە سلێمانیەوە ڕاستەوخۆ لەگەڵمانە بێ بەیانیت باش مامۆستا واران ئەم. کاتت باش، بەوام ڕۆژێکی پڕ وزەت هەبێت. زۆر سپاس، بەیانی ئێوەیش باش، هیوادارم کە بینەرانیشمان تەندروست باش بوون. زۆر سپاس. سەرەتا پێمان بڵێ ئایا پەروەردەکردنی منداڵ لەگەڵ فێرکردن لە قوتابخانەکان لە کوێوە دەست پێکات؟ پەروەردەکردن چۆنە و فێرکردن چۆنە؟ ئایا هەردوو ئەم چەمکە لە یەک کاتدا ئەوترێتەوە بە منداڵ یاخود منداڵی لەسەر گۆشەکرێت؟ با بەر لەوەی کە بڕۆینە ناو بابەتەکە زۆر بە کورتی باس لەوە بکەین کە پەروەردەکردن لەگەڵ بەخێوکردن کە ئێوە خۆتان چەند دەقەی پێش ئێستا ئاماژەتان پێیا چ جیاوازییەکی هەیە. ئەو شتەی کە دایک و باوکانی ئێمەی ئێستا خەریکن ئەیکەن یەعنی بەخێوکردنێکە. هەر کاتێک دایک و باوک توانی لە باری دەروونی مناڵەکەی لەگەڵ گەشەپێدانی جەستەییەکەی لە قۆناغە جیاوازەکان تێبگات پێی ئەڵێن پەروەردەکردن. هەر کاتێ توانی کە ڕێوڕەسمی مرۆڤبوونی فێرکات، بتوانێ لەسەر بنەمای کەلتووری خۆی مناڵەکەی پەروەردە بکات، بەڵێ ئەتوانین بڵێین کە ئەرکی پەروەردەکردنی خۆی بەجێ هێناوە. باوەڕی زۆر جیاواز هەیە لەسەر پەروەردەکردنی مناڵان، بە قۆناغە جیاوازەکان دابەشکراوە، هەر لەو کاتەی کە مناڵ لە سکی دایکیەتی، دایک ڕۆڵ ئەبینێ لە پەروەردەکردنی، کە لە دایک ئەبێ هەتاکو تەمەنی هەرزەکاری بە چەند قۆناغی جیاواز دابەشەکرێت، حەوت ساڵی یەکەم، شەش ساڵی یەکەمی کە لە بەردەستی دایک و باوکیەتی و باوەڕ وایە شەش ساڵی یەکەم ئەم مناڵە چۆن پەروەردە کرابێت، ئاوێنەیکە لە تەمەنی گەورە ساڵی مناڵەکە. ئەو شتەی کە پەروەردە ئەکرێ لە ماڵەوە پەروەردەیەکی تاکییە. ڕاستە کە خێزان یەکەم کۆمەڵگەیەکە مناڵ لە ناوی پەروەردە ئەکرێت، بەڵام پەروەردەی کۆمەڵایەتی بە شێوەی گشتی لە خوێندنگەکان دەست پێ ئەکرێت. هەردووکی پێکەوە تەواوکەری یەک ئەبن. پەروەردە و فێرکردن هەردووکیان پرۆسەیەکن کە پێکەوە ئەبێ پێش بڕوان. ئێمە کاتێک پەروەردە ئەکەین مناڵەکەمان فێر ئەکەین لەسەر ئەو شتانەی کە خۆمان بە باشی ئەزانین، لەسەر ئەو زانستەی کە لەسەر پەروەردەی مناڵەکەمان بەدەستمان هێناوە و ئەمانەوێت جۆرێک لەگەڵ مناڵەکەمان هەڵسوکەوت بکەین کە لە قۆناغە جیاوازەکانی تەمەن باشترینەکان هەڵبژێرێت، کەمترین هەڵەکان و کەمترین کێشەکان ڕووبەڕووی ببێتەوە. باشە باسی وت کرد کەمترین کێشە ڕووبڕوویە منداڵە بێتەوە ئەمە پەیوەندی بە پەروەردەکردنەوە هەیە بەڵام زۆر جارە بینین لە ناو خێزانەکانە کاتێ مناڵەکان تووشی کێشەیە کە بەیەگری هەر زوو پێڵەن تۆ پیاوی مەگری ئا ئەم پەروەردەیە کە سەتایی ترینە لەوانەیە لای زۆرێک لە خێزانەکان زۆر سانا بێت تۆ پیاوی مەگری تۆ گەورە بووی مەگری هەموو ئەمانە پەیوەندی هەیە بە پەروەردەکردنەوە تا منداڵێک یاخود تاکێکی دروست دروستکەن بۆ کۆمەڵگا کە عەیب بێ بەلایەوە لە گریان و لە دەربڕینی هەستەکانی خۆیان شەرم بکات ئەمانە و دواتریش باسێواکەین کە تاکێکی چۆنی لێ دەربچێت. ئەوەی کە تۆ پیاوی مەگری وەکو کەلتورێک لە ناو پەروەردە کردنی مناڵانی ئێمە خەریکە بەڕێوە ئەچوات و عادەتێکە کە ئێمە بۆمان ماوەتەوە بە هەمان شێوەش لەگەڵ مناڵەکانمان هەڵسوکەوت ئەکەین. دەربڕینی هەستی مناڵان یەکێک لە باشترین ڕێگەکانە بۆ ناساندنی ئەوان. ئەگەر مناڵێک تووشی ناڕەحەتیەکە بێت و ئەگری، وتنی ئەوەی کە تۆ پیاوی مەگری یان عەیبە مەگری با کەس چاوی لێو نەبێت، ئەم شتانە زۆر هەڵەیە، ئەم مناڵە فێرەبێت کە هەستی خۆی بشارێتەوە، جگە لەوەی کە هەست بە متمانە نەبوونێ بە خۆی لە دەروونی دروست دەبێت. کلیلی سەرکەوتنی پەروەردەی تەندروست لەناو خێزانەکان ئەوەیە کە دایک و باوک گوێ لە هەستی مناڵ بگرێت، ڕێز لە هەستی مناڵ بگرێت و باوڕی پێ بکات. یانی یەکێک لەو بابەتانەی کە ئەبێ بە هۆکاری ئەوەی کە مناڵەکان بە هەر سەبەبێک بتوانن درۆ بکەن ئەوەیە کە مناڵ باوەڕی وایە دایک و باوک لە هەستی تێناگات لەبەرئەوەی کە هەست بە کەمبوون نەکا لە بەرامبەر هەستە دەروونیەکەی خۆی لە ناخی خۆی ئەو هەستە ئەشارێتەوە درۆ ئەکات. ڕاستیەکەی بابەتی پەروەردەی تەندروست، ئاگاداری لە گەشەپێدانی دەروونی مناڵان خۆی پرۆسەیەکی زۆر درێژخایەنە، پێویستی بە فێرکاری دایک و باوکان هەیە، پێویستی بە فێرکاری مامۆستا ئازیزەکانمان لە قوتابخانە هەیە کە بتوانن پێکەوە تەواوکەری ئەم بەشە بن، بەڵام پرۆسە سەرەکیەکە. لە ناو خێزان ئەنجام ئەدرێت چونکە چەند ساڵی سەرەکی کە مناڵ چەند ساڵی بیدایەتی ژیانی مناڵ لە ناو خێزانەکەی هەمان هەڵسوکەوت ئەگرێت کە دایک و باوک فێری بوو و بەو شێوەیەی لەگەڵی تەعامول کراوە. دایک و باوکی کە بیانەوێ پەروەردەیەکی تەندروستیان هەبێ ئەبێ ئاگادار بن کە لە قۆناغێکی دیاری کراو مناڵەکەی لەگەڵ گەشەپێدانی جەستەیی چ گەشەپێدانی دەروونیەکی هەیە لە چ کاتێ ئەبێ متمانە بەخۆبوون لە ناو مناڵەکە دروست کا لە چ کاتێ ئەبێ جیاوازی بەینی خەیاڵ لەگەڵ ڕاستی و درۆ بۆ مناڵەکەی ڕوون بکاتەوە کە لە تەمەنی گەورەتر لەبەر دزینی هەستی خۆی پەنا بە درۆکردن نەبات. ڕاستە مامۆستا واران من پێم خۆشە لە ئەم بەرنامە یاخود ئەم کاتێک کە من و تۆ قساکەین زۆرترین ڕێنمایی بە دایکان و باوکان بی ئێوەی دەروونناس هەمیشاڵێن پێویستەکە لە قوتابخانەکان پێویستەکە لە خێزان ئەمە بکرێت ئەوە بکرێت کەواتە ئەگەر ئێرە دەرفەتێک بێت بۆی کە زۆرترین ڕێنمایی بە دایک و باوکەکان بیت و گرنگترینیان بە دایک و باوک و بە مامۆستا بدەیت کە منداڵ پەروەردە بکەن ئەوجا فێری بکەن چ پەروەردەیەکە؟ من یەک شت بڵێم ئێستا بەداخەوە لێرە شەرایتێک بوونی هەیە هەم لە باری ئابووری و هەم لە باری نەبوونی فیلتەرێک لەسەر میدیا و سۆشیال میدیاکان خۆی کاریگەریەکی ئیجگار خراپی لەسەر پەروەردەی مناڵ هەم لە ناو خێزان و هەم لە ناو کۆمەڵگە داناوە. ئەگەر بتوانین کە ئەم فیلتەرە دروستی بکەین یان سیستەمێک بوونی هەبێت نظامێک بوونی هەبێت چونکە لە باری ئابووری ئەگەر دایک و باوک مێشکی مورتاح نەبێت کە بەڵێ ئەتوانێت ژیانێکی باش بۆ مناڵەکەی دابین کە بەڕاستی لە پەروەردەی مناڵەکەی بەجێ مێنێت و هەروەها لە خوێندنگە گەر مامۆستاکانمان دڵنیا لەبن لە بژێوی ژیانی خۆیان ئەونەی کە قەلەقی دروستکردنی حەلکردنی کێشە و گرفتە ئابوورییەکانن ئەونە قەلەقی چۆنیەتی پەروەردەی مناڵان لە مەکتەبەکان نابن، یا هەروەها نەبوونی فیلتەر لەسەر بابەتە میدیاییەکان، لەسەر بابەتە سۆشیال میدیاییەکان، هەمووی کاریگەرییەکی ئێجگار خراپی لەسەر پەروەردە داناوە. زۆر ڕوونە کە زۆربەی خێزانەکان شیرازەیان پچڕاوە. هەر خۆمان بیبینین لە تەعامولی دایک و باوکان لەگەڵ مناڵانیان، لە ڕاکردنی مناڵان لە ماڵەوە، لە خۆکوشتنی گەنجەکانمان، وازهێنانیان لە خوێندن، هەموو ئەمانە نیشانەیەکی زۆر ڕوونن کە لەم وەزعە خراپە بوونی هەیە. مناڵان هەوڵ ئەیەن کە بەرەو بێگانەکان بڕوان و کەلتوری خۆیان بە عەیبە ئەزانن. خۆی باشە زۆر مامۆستا واران زەحمەتە کە باسی کلتورت بتوانین کرد بەبێ زۆر جار لە چارەسەرکردنی ئەم کاتی بابەتانە، یەک دەقە من ئەگەر یارمەتم بێتێ قسەکەم تەواو کەم. فەرموو. ئەگەر بتوانین بە بمانەوێ پەروەردەیەک دروست کەین بەبێ چارەسەرکردنی ئەم دوو بابەتە تۆزێ ئەستەمە بەڵام ئەگەر بمانەوێت لە ماڵەوە ئەمە دروست کەین چونکە زۆربەی خێزانەکان ئەتوانن کە لە میدیا و سۆشیال میدیا استفادە بکەن ئێستا هەر ئەو ئامێرە ئەلکترۆنیکیە کە لەبەردەستیانە ڕۆژانە چەندین سەعات بەکاریهێن و لە page ە جیاوازەکان خەریکن ئەگەڕن بەدوای شتێک کە لەوانەیە هیچ سوودێکی بۆ ژیانیان و بۆ مناڵیان نەبێت. ئەتوانن ڕۆژانە دە دەیقە چارەکێ لەسەر بابەتێکی پەروەردەیی بخوێنەوە لەسەر قۆناغی تەمەنی مناڵەکەی خۆیان. ئەمە خۆی زۆر یارمەتیدەرە، یان مامۆستایەکە لە خوێندنگە خەریکە وانە ئەڵێتەوە لەسەر چۆنیەتی وانەوتنەوەی، لەسەر داهێنانی وانەوتنەوەی، لەسەر باری دەروونی ئەو مناڵانە کە لە پۆلەکەیەتن ئاگاداری هەبێت کە بتوانێت پێشکەوتن لە وانەوتنەوە بەدەست بهێنێت. مامۆستا واران باسی کلتورت کرد ئایا تا چەند گرنگی پێدراوە لە ناو خوێندنگەکاندا تا مناڵ بە شێوەیەک پەروەردە بکرێت کە ئاشنا بێ بە کلتوری خۆی بە کلتورێک کە مێژوو هەم داهاتووشی لەسەر بنیات بنێت بەڵام کلتورێک کە پەروەردەیەکی باش بدات بە منداڵەکە و ئەو جیهانە بیانەی کە لە ڕێگەی سۆشیال میدیاوە تێکەڵی بووە لە بیری نەباتەوە. کلتور ناسنامەیە لە هەر نەتەوەیەک، هەر نەتەوەیەک کە بیەوێ خۆی بناسێنێ بە وڵاتە جیاوازەکانی دنیا بە تاکید لە ڕێگای کەلتورەوە ئەمە ئەکرێت. بەڵام با بێینە سەر ئەوە ئەسڵەن لە خوێندنگەکانی ئێمە پرۆسەی خوێندن نەک پەروەردەش، پرۆسەی خوێندن باش پێشەڕوات تا پەروەردە و پاراستن لە کەلتور بڕوا، ئەو شتێکە لە خوێندنگەی ئێمە بوونی هەیە، ساڵێک یەک دوو جار بە هۆی چەند موناسبەیەک ڕۆژی جلی کوردیە، ڕۆژی ئاڵایە، نۆرۆزە جلێکی کوردی لەبەرەکرێت، هەتا لە خوێندنی کتێبەکانی ئێمە لەسەر تاریخی ئێمە ئەو تام و چێژە لە ناو کەلتور دروست نەکراوە بۆ تەلەبەکانی ئێمە کە خۆیان بەدواداچوونی بۆ بکەن و. شانازی پێوە بکەن، کولتووری کورد خۆ یەکێک لە جوانترین کەلتوورەکانە، بەڵام ئەو شتەی کە ناشرینی کردووە لەبەرچاوی مناڵەکان، سیاسەتێکە بوونی هەیە و لە ڕێگای میدیا و سۆشیال میدیاوە خەریکە ئەمە ڕوو ئەیات. بۆیە ئەگەر بمانەوێ بیپارێزین لە ڕێگای خوێندنگەکانیشەوە، یەکەم شت ئەوەیە کە بتوانین فیلتەرێک لەسەر بابەتە میدیایەکان و سۆشیال میدیایەکان دانێین و دووم ئەوەی کە مامۆستاکانمان بتوانن لە ڕێگەی وتن و باسکردنی کەلتور ئەم خۆشەویستیە لە بەینی کەلتور و تەلەبەکان دروست بکەن کە ئەویش تۆزێک بە ئەستەمی ئەزانم. پێت وایە سیستمی قوتابخانە تایبەتەکان باشتر و لە پێشترە یاخود قوتابخانە حکومییەکان مامۆستایان گرنگی بە پەروەردایەن؟ ڕاستیەکەی لێرە جیاوازیەکی ئێجگار گرینگ هەیە زۆر زۆرە لە بەینی مەکتەبە لە بەینی خوێندنگە ئەهلیەکان و خوێندنگە حکومیەکان. بەر لەوەی کە بڕۆینە ناو بابەتەکە بە شێوەی گشتی باسی کەین بۆ بینەران کە لە خوێندنگە ئێمە دوو جۆر فێرکاریمان هەیە فێرکاریەکمان هەیە کە لە ڕێگای پلانەوە ئەکرێت یانی پلانێکی تایبەتی بۆ دانراوە لە کاتێکی دیاریکراو دەست پێکرێت و لە کاتێکی دیاریکراو وەکو ئەزموونەکان کە لە ئەخیری ساڵیان ئەزموونی بیستە شەستە ئەوانە بە ئەخیری خۆی ئەگات و تەواو بێ ئەو شتێک کە نەتیجەی ئەمەیە دەرەجەیە خۆی ئێستا لەبەر نەبوونی نەبوونی پلانێکی تایبەت بۆ فێرکاری مناڵانیش بەدەست هێنانی دەرەجە بووە یەک بووە بە یەکێک لە گەورەترین کێشەکان لە بەینی تەلەبەکان چونکە هەستی ڕق و ناڕەزایەتی لە ناو مناڵان دروستی کردووە کە هەوڵ ئەیەن بۆ بەدەستهێنانی دەرەجەی باشتر بخوێنن نەک بۆ فێربوون ئەمە خۆی یەک بابەتە یان جیاوازیەکە هەڵسەنگاندن و بەراوردکردنی مناڵان بە یەکتر لە ناو قوتابخانە بەراوردکردنی مناڵان لە ناو خێزان هەموو ئەمانە بوونی هەیە. فێرکاریەکی کەشمان هەیە کە پێی ئەوترێ فێرکاریی غەیر ئێرادی یانی پلانێکی تایبەتی بۆ دانەنراوە وەکو ئەو هەڵسوکەوتەی چۆنیەتی شێوازی وانەوتنەوە و هەتا ڕەفتاری مامۆستا لەگەڵ تەلەبەکان. مامۆستامان هەیە کە خۆی ئەبێت بە هۆی سرنج ڕاکێشی تەلەبەکان بۆ خوێندنگە و مامۆستاشمان هەیە کە خۆی ئەبێت بە هۆکاری وازهێنانی تەلەبە لە خوێندن لە یەکەم ڕۆژی ڕۆشن بۆ قوتابخانەوە وانەیەکی لەبەرچاوە کە هەتاکو ئەخیر ڕۆژ ئەوەی کە بڵێین جیاوازی بەینی مەکتەبی ئەهلی و مەکتەبی حکومی ڕاستە پلانێکی تایبەتی هەیە، بەڵام ئەو جیاوازیە زۆرە ئەگاتەوە سەر خوێندنی وانەی ئینگلیزی کە زۆربەی وانەکانیان بە شێوەی ئینگلیزی ئەخوێنێت و لەو مەکتەبانە گرنگی و ئیهتمام بە زمانی کوردی نادرێت یانی لەوێ خەریکە بە شێوەیەکی گشتی لە مەکتەبە ئەهلیەکان خوێندن و ڕێزلێنان و هەتا گرنگیدان بە زمانی کوردی تاڕادەیەکی زۆر خەریکە دابەزێت کە ئەمە خۆی زمان بەشێکە لە کەلتوری ئێمە ئەمەش سیاسەتێکی غەڵەتە. لەبەرئەوەی کە بتوانین ئەمە کەم بکەینەوە، ئەم جیاوازیە لە بەینی مەکتەبی حکومی و ئەهلی کەم بکەینەوە، ئەبێ حکومەت خۆی شوێنێکی تایبەت و دیاری کراوی حکومی بۆ فێربوونی زمانی ئینگلیزی مناڵانی تر جگە لە زمانی دایکیان، ئەوەش لەبەرئەوەی کە زمانی ئینگلیزی زمانێکی international ە و هەموومان پێویستمان پێ بێت ئەگەر بمانەوێت لەگەڵ دنیای دەرەوە پەیوەندیمان هەبێت. لەگەڵ سعرێکی گونجاو کە مناڵانی کە لە مەکتەبی حکومی بتوان بڕۆن بەڵام لە لەحازی ئەوەی کە بڵێن ئەوانەی کە لە ئەهلین بەڵێ بە دڵنیاییەوە سەرکەوتووە بن نسبەت بەو مناڵانەی کە لە حکومین ئەوە شتێکی ڕاست نییە زۆربەی تەلەبە زیرەکەکانی ئێمە لە خوێندنگە حکومییەکان ئەگەنە ئاستێکی زۆر بەرز. بەڵێ مامۆستا واران ئەحمەد سوپاس کەم بەیانە میوانی بەیانی 24 بووی. سپاس بۆ ئێوە. لەگەڵ هاتنی وەرزی بەهار بازاڕی گیا بەهارییەکانیش گەرم بووە و هاوڵاتیان ڕویان کردوتە کڕینی ئەو گژوگیا بەهاریانە. ناوچە شاخاوەکانی کوردستان بە چەندین جۆری گیای بەهاری بەناوبانگە. چەندین جۆر گیای سروشتی و خۆرسکی هەیە کە بەهارانە بنە خۆراکێکی گرنگی هاوڵاتیان. و بەشێکی خەڵکیش بە کردن و فرۆشتنیان داهاتێکی باش پیاکەن هەم بە کۆکردنەوە چنینەوەی و بۆی کە بیفرۆشن داهاتێکی باش پیاکەن و سوودێکی زۆریشیە بۆ کەسانێک کە کڕنەوەی خوان و بەکاری هێنن. لە دیارترینە و گیا بەهاریانەش کە گرنگن کە لەم کاتەشە هەیە کەنگرە، سلێرکە، کاردینە. هەندێکیشیان وەک میوە بەکاریەن، لەوانە ڕێواسە و چەندین گیای دیکە هەن کە سوودی زۆری تەندروستیان هەیە، لەگەڵەوەشدا لەم وەرزە پێگە و خۆرسکیشە لە هەمووی باشتر، بەڵام کەمترە خورێن، زیاتر گوندنشینان بایەخی پێ ئەدەن و ئەوان شارەزایی باشیشیان هەیە لەم جۆرە گژوگیانە هەم بۆ خواردن هەم بۆ چەندین سوودی دیکەی سروشتی. تایبەت لەسەر ئەم خۆراکە بەهاریانە یاخود لەسەر ئەم ڕووەکە وەرزیانە ئێمە گفتوگۆی زیاترەکەین و سوودەکانیتان پێڵین کە میوانداری دکتۆر بەدر سورچیمان کردووە دکتۆرا لە ڕووەکی پزیشکیدا. دکتۆر بەیانی باش بەخێر هاتی. بەیانی باش. ڕۆژێکی باش بۆ ئێوە. ڕۆژێکی باش بۆ ئێوەش. زۆر سوپاس. دکتۆر ئەو گیا سروشتیانە یاخود ئەو گژوگیا خۆرسکانی بە تایبەت لەم وەرزەیە هەیە بە گشتی باسێکی بکەین چ سوودێکی تەندروستیان هەیە؟ بە ناوی خوای گەورە تەبعەن ئەو جیابەهایانەی کە ئێستا ئێمە لە کوردستان هەمانە ژمارەیەکی زۆر زۆرە ئەوانەی کە تا ئێستا تەقریبەن زیاتر لە 60 65 جۆر با بڵێن لەم وەکو سەوزە دەخورێ هەندێکیان وەکو با بڵێن کولاندن وەکو شێو ئەخورێتن هەندێکیان وشک ئەگرێتەوە وەکو چا دەخورێتن زۆرە ئەگەر بین سوودەکانیان وەگرین هەر یەکێک لە خۆیان چەندین سوودی تەندروستی هەیە بە گشتی تەبعەن ئەمن ئەڵێم ئەو جیاباریان دەرمانخانەیەکە لە ماڵ چونکە یەکەم شت لەبەرئەوەی خۆڕسکە یانی با بڵێن شتێکی ئۆرگانیکە هیچ با بڵێن دەستی هەم جیناتی نەکرایە هەم با بڵێن دەستی مرۆڤیشی نەگەیشتێ بەخۆیەوە لە شوێنێکی تایبەت کە تایبەت بەو شوێنە کە گونجاوە بۆ ئەو ڕوەکە شین دەبی. تەبعەن یەک لە سوودەکانی ئەو جیا بەهاریانە ئەوەیە کەوا دائیمەن زۆربەیان مادەیەکیان تێدایە کە پێی ئەڵێن secondary product کە ئەوانە ئیشی دەرمان ئەکەن ئیشی با بڵێن چارەسەری نەخۆشیەکان ئەکەن ئەو نەخۆشیانەی کە دەتوانین بڵێین وەکو سەرچاوەیەک بە گشتی قسەیان لەسەر بکەین یەکە لەوانە کە دژە شێرپەنجەنە زۆربەی زۆری لەوانە لەبەر مادەی antioxidant یان تێدایە وەکو دژە شێرپەنجە ئیش دەکەن زۆربەی زۆریان ئەگەر تەمەشاکەی دەبینی سەوزن لە بۆ کەمخوێنی سوودێکی زۆر زۆری لەبەرئەوەی پڕیەتی لە مادەی ئاسن. زۆربەی زۆری لەوانەش دەبین دەتوانی بەکاربێن لە بۆ کێشەکانی قەبزی و قۆڵۆن و با بڵێن گەدە و با بڵێن وەکو هەنا پاکردنەوەی سیەکان هەناسەکان و هەروەها دەتوانین بڵێن بە گشتیش هەموان دژە ژەهرن واتە با بڵێن پاککەرەوەی ژەهری لەشن و هەروەها دەتوانین بڵێن سوودی دیکەشیان تێدا هەیە مەسەن هەیە تایبەتمەندی خۆی تێدا هەیە مەسەن سوودێکە لە بۆ نەخۆشی قۆڵۆن بەکاردێ. هەیە لە بۆ نەخۆشی گەدە بەکاردێ، هەیە لە بۆ با بڵێن دابەزینی چەوری بەکاردێ، هەیە لە بۆ پاڵەپۆستۆی خوێن بەکاردێ، هەیە لە بۆ شەکرە بەکاردێ. یانی ئەگەر تەمەشا بکەین هەر یەکیانک لەوانە دەرمانخانەیەکە لۆ خۆی. هیچ کامێچک لەوانە لە دە سوود لە 15 سوود کەمتری نییە ئەگەر لە ڕووی تەندروستیەوە تەمەشای بکەی. هەمووشی سەلمێندراوە بە چی؟ بە توێژینەوەی زانستی، هەموو لە کتێبەکان هەیە، لە کتێبە زانستیەکان هەیە باسمان کردیە. هەر خۆم مەسەلەن زیاتر لەوان لە دە توێژینەوەم لەسەر ئەو جیاباریانە کردیە. کە هەمووشم بڵاو کردۆتەوە هەمووی لە مەسەلەن لە پیفۆچی دەرێی لە کەنگری دەرێی لە کاردی دەرێی لە دۆمبەڵانی دەرێی لە با بڵێن لە تۆلەکەی دەرێی لە مەسەلەن پونگەی دەرێی لە جاتەی دەرێی لە نعناعی دەرێی لە گوڵە حازری باشە دەرێی کەواتە دکتۆر من حەزەکەم لێرەوە هەندێک لەو گیایانە هەم تایبەتمەندیەکان هەم ناوەکان بە تایبەت گیا باوەکان کە ئێستا هەیە و خەڵکیش زۆر بەکارهێنەریەتی شەرت نییە هەموویان هەموو کەس ئارەزووی خواردنیان بکا بەڵام گرنگترینیان کامانەن کە بە تایبەت خەڵک ئارەزووی خواردنی ئەکات و سوودەکانیشی چین؟ بەڵێ خۆی دۆمبەڵان دەڵێن جیا خۆ دۆمبەڵان جیا نییە دۆمبەڵان بەخۆی کەڕووە یانی با بڵێن کوارگە لە هەمووی زیاتر لە لای خەڵک مەڕغوبە لۆ چونکە خۆشە یانی مەسەلەن خەڵکەکە لەبەر سوودەکەی نییە کە زۆرترین خەڵک ڕووی لە کامەیە مەسەلەن لەگەڵ لەگەڵ خۆشیەکەیە کامەی لە هەمووان خۆشتر بی خەڵک حەز لەو دەکاتن ڕاستە. ئەگەر لە ڕووی تەندروستیەوە تەماشایەکەی لەوانەیە ئەوەی کە زۆر زۆر باش بی لەوانەیە خەڵک هەنەشی خواتن مەسەلەن خەڵک زۆر ڕووی لە تۆڵکەیە لەبەروی خۆشە خواردنی خۆشە بەڵام سوودیشی زۆرە مەسەلەن کەنگرە سوودی زۆرە و بەڵام خەڵکیش بە هەمان شێوە بەکاری دەینی مەسەلەن با بڵێن ئەوەیە چی پێڵێن پیفۆکە خەڵک دەیخوا جێلاسە مەسەلەن ئەوە عەفوەن ڕێواسە یانی تەقریبەن زۆربەی ئەوانە توانی باس بکەین بەڵام لە هەموویان گرینگتر لە ڕووی طبیەوە با بڵێن دۆمبەڵانە دۆمبەڵان بەڕاستی سیفەتێکی تایبەتی خۆی هەیە هەم خۆراکە هەم دەرمانە وە چەندین سوودی هەیە بە تایبەتی بۆ مەسەلەی چاو یانی ئەوانەی کە دۆمبەڵان دەخۆن کەمتر با بڵێن تووشی دابەزینی با بڵێن ئاستی بینین دەبین و هەروەها لە هەمان کاتدا هەتا دەرمانیشی لێ دروست کرایە بەڵام لای ئێمە ئێستا نییە هەتا دەرمانی لێ دروست کە بۆ مەسەلەی چاو بەکاردێ بەڵام ئێمە نیمانە. وەروەها دەتوانین بڵێ مەسەن تۆرکە تۆرکە کە خواردنێکی با بڵێن سەرەکی خەڵکە چ لادێیەکان و چ شارەکان کە ئەویش تۆرکەیە. تۆرکە یەک لە سیفاتەکانی ئەوەیە کەوا دائیمەن قەبزی ناهێلی و هەروەها با بڵێن ڕێژەی ئاسن مەسەلەن لە ناو تۆرکە زۆرە خەڵک باب لە کەم ئاسن ڕزگاری دەکا و هەروەها کێشەی قۆڵۆن پاک دەکاتەوە، جگەر پاک دەکاتەوە و هەروەها چەندین سوودی وەکو بەرگری لەش و ئەوانە کە باسمان کرد هەیەتی. بەڵام یەک گرفتی هەیە تۆرکە خۆی ڕێژەیەکی زۆر لە خوێی تێدا هەیە ئەوانەی کە با بڵێن کە کە پاڵەپەستی خوێنیان هەیە نابێت خوێ بەکار بێنن لە کاتی ئامادەکردنی تۆرکە لەبەرئەوەی چونکە خودی خۆی خوێی تێدا هەیە لۆوان گرفت دروست دەکات مەسەلەن ئەوانی تر مەسەلەن سەوزەکان هەمانە کە خەڵک زۆر حەزی لێیەتی ئەویش بەهاریە مەسەلەن کوزەڵەیە کوزەڵە خەڵک زۆر زۆر حەزی لێیەتی و لە ڕووی تەندروستیشەوە زۆر زۆر قەپ باشە یانی با بڵێن ئەتوانی بڵێن بە پاککەرەوەی گورچیلە حیسابی دەکەین یانی ئەو کەسانەی کەوا کێشەی گورچیلەی بەردیان هەیە ئەوانەی کە کێشەی ڕملیان هەیە ئەوانەی کێشەی بەرزی کریاتین و یۆریان هەیە کە کوزەڵە دەخۆن کلیان بۆ پاک دەکاتەوە یانی بە مودەی مانجێک لەوانەیە چەندین بەردی ورد و با بڵێن قوم و ئەو شتانە لە ناو گورچیلە هەیە فڕێ داتە خوارەوە کەواتە هەر سەوزێک لەوانە باس کەین مەسەلەن گوڵە حاجی لە کە خەڵک مەسەلەن گوڵە بەیبوون یان بابوونج یان گوڵە حاجلەی پێ دەڵێن خەڵک زۆر بەکاری دەهێنی تەبعەن کە ئێستا پاش فەترەیەک کە لە دەوشت و دەرە هەموو دەبێتە گوڵە بەیبوون یان گوڵە حاجیلە گوڵەکەی لێ دەکەنەوە وەکو چا بەکار دەهێندرێ هەر خۆی دەرمانخانەیەکە لە ماڵ مەسەلەن لە بۆ کێشەی حەساسیە ئەوانەی کە حەساسیان هەیە ئەگەر بەردەوام گوڵە حاجیلە بۆ ماوەی دوو مانگ سێ مانگ بەکار بین لەوانەیە حەساسیان نەمینێ ئەوانەی کە کێشەی خەویان هەیە کێشەی خەویان ناهێلیتن شەوانە دەتوانی چایەک لە گوڵە حاجیلە گوڵە بەیبوون دروست بکەی کێشەی خەوت ناهێلی هەروەها کێشەی گەدە ناهێلی با بڵێ مەسەلەی گەدە و برینی گەدە و هەرس نەکردنی خۆراک ناهێلی کێشەی غازات ناهێلی یانی کەواتە با بڵێ هەر یەک لەوانە دێی دەبین دەرمانخانەیەکە لۆ خۆی. جا دکتۆر باسی وەت کرد ئەگەر بێت و بۆ نمونە ئەم خواردنانە شەوە گەر پەرداخێکی لێ بخواتەوە شێوازی ئامادەکردنەکەی تا چەند گرنگە لەسەر ئەوەی کە هەموو سوودە تەندروستیەکانی یاخود ئەو سوودانەی هەیەی لەو گژوگیایە لە دەستی نیا. بۆ نموونە گەر بمانەوێت جۆرە گوڵێک یاخود گیایەک بکەین بە چا، پێویستی بە کوڵاندن ئەبێت یاخود بە چ شێوازێک ئەبێ ئامادە بکرێ تا سوودەکەی لە دەست نەچێ؟ بە خۆی هەموو گیا بەهارییەکان، هەموو ڕووەکەکیش، کاتێک کە ئێمە چ مەسەلەن ڕاستەوخۆ کە بەکاری دەهێنین سوودی لێ دەبینین، چ کە وشکی ئەکەینەوە هەر سوودی لێ دەبینین. بەڵام کە وشکی دەکەینەوە با بڵێن سوودە خۆراکیەکەی نامینێت چونکە لەبەرئەوەی هەر جیایەک لەو جیا بەهاریانە دوو سیفاتی هەیە هەم خواردنە هەم دەرمانە هیچ جیایەک با بڵێن بە وشککردنەوە یان بە کوڵاندن سیفەتی با بڵێن تەندروستیەکەی لایەنی تەندروستیەکەی کەم نابێتەوە بەڵام سیفەتی خواردنەکەی کەم ئەبێتەوە هەندێک مەسەلەن خۆراکە مادەی مەسەلەن وەکو با بڵێن پرۆتین یان چەوری یان با بڵێن کاربۆهیدراتەکە لە دەست دەداتن بەڵام لە ڕووی تەندروستیەوە لە لایەنە پزیشکەکە هیچ جیایەک نە بە وشککراوەیی نە بە تەڕی هەر هەمان شێوە. کوڵاندنی زۆر. ئەزانم ئەوجا لێرە شتەکەی مەسەلەن هەندێک هەندێک مەسەلەن ڕاستەوخۆ دەتوانی خۆی گوڵە سە گوڵە بەیبوون دەتوانی ڕاستەوخۆ بینی بیکەی بە چا. دەشتوانی وشکی کەیەوە بیکەی بە چا بە هەمان شێوە بەخۆی کوڵاندنەکە با بڵێن وەک کە باسم کرد ئەو مادانەی کە لە ناو با بڵێن کە ئەو پێکهاتە ڕوەکچیانە هەیە بە کوڵاندن هیچی لێ نایێ لەبەرئەوەی چونکە زۆر زۆر گەرمی ماڵێ لەسەر غاز هەر 100 120 دەرەجەیە هەتا 150 دەرەجەش چی لێ نایەتن یانی کەواتە ئینسان کە دەیکوڵێنی بەڵام باشتر وایە دائیمەن لۆی خۆراکە با بڵێن سیفاتە مادیەکانیش لەدەست نەداتن چ بکاتن ئاوێکی گەرم گەرم بێنێ مەسەن ئەو گوڵە یان ئەو گەڵایە یان هەر شتێکە چ بە وشکی چ بە تەڕی یانی بە هەر شێوازێک بی ئەتوانی ناو ئاوی گەرم دانێ بۆ ماوەی دە دەقیقە تا نیو سەعات بیهێلیەوە پاشان دوایە بیپاڵێوی ئاوەکەی بخۆیەوە. ئەمە شێوازێکی باشترە. ئەوە شێوازێکی زۆر تەندروستە ئەتوانی مەسەلەن بەرام ئەگەر ڕا ئەگەر هەم تەڕ بێ هەم وشک بێ ئاوی گەرم بێنی زۆر زۆر باشە چ گەڵا بێ چ گوڵ بێ. هەر کامێکیان بی ئەتوانی با بڵێن لە ناوی دابنێی و پاش فەترەیەکی دەبینی هەست دەکەی ڕەنگێکی ئەداتەوە یان مەسەلەن تامەکەی گۆڕا یان بۆنەکەی گۆڕایە باشترین شێواز ئەوەیە کە ئاوەکە گەرم بی و تۆ گوڵەکە یان گەڵایەکەی تێ بکەی. باشە ئەی گیا بەهاریەکانی دیکە چۆن ئامادە بکرێ بۆ نمونە کەنگر زۆر جار ئەکوڵێنرێ دواتر سوورەکرێتەوە ئا ئەمە سوودەکەی مێنێت وەکو خۆی یاخود نا؟ بەڵێ بەخۆی کەنگر خەڵک بە دوو سێ شێواز دەیخوا یان وەکو با بڵێن ڕاستەخۆ هەروها دەیخواتن زۆر کەس وا دەیخوا وەکو سەوزەک دەیخواتن یاخود با بڵێن ئەکوڵێندرێ ئەکوڵێندرێ زۆر ئاساییە وەکو پێم وتی یانی هیچ مادەیەکی با بڵێن تەندروستی لە دەست ناداتن تەنها مەسەلەن هەندێک گۆڕانکاری لە خۆراکەکان ڕوودا لە پرۆتین و با بڵێن چەوری ئەوانە ڕوو ئەداتن هەندێکیش هەیە سۆری ئەکاتەوە من لەگەڵ سۆرکردنەوەکە نیم لەگەر کوڵانەکەمە کوڵانەکە لەبەری چۆ تۆ ئاوەکەش دەخۆیەوە یانی هەتا ئەگەر مەسەلەن بۆ نمونە کە کوڵاندت ئاوەکەش کە دێتە خوارێ. ئاساییە چۆ تۆ ئاوەکە هەر بەکار دێنی هەم وەکو چ ئاوکە خوارد یان وەکوش لە ساوار کە خەڵک ئەیخواتن سوودی تەندروستی خۆی هەر لێ دەبینیتن لۆیە وا باشە دائیمەن محاوەلە بکەن بە کوڵان بیخۆن نەک بە سوورکراوە یان بە برژاندن بەڕاستی من لەگەڵ برژاندن و سوورکراوە نیمە چونکە هەندێک مادەی طبی لەدەست دەدەین هەندێک مادەی با بڵێن ئەوانەی کە لەلایەنی تەندروستیەوە سوودی هەیە نامێنێتن. باشە دکتۆر زۆر جار هەندێک لە خانمان بۆی کە هەست بە پاکی ئەو خۆراکە بکەن ئەو ڕووەک و سەوزانە بکەن چەندین دەرمان و مادە بەکارهێنن بۆ شتنەوە و پاکردنەوەی گونجاوترینیان کامەیە بۆ ئەوەی کە سەوزەکەی بە پاکی بخاتە بەردەست خێزانەکەی؟ خۆی باشتریان بە سەلامەتریان خوێیە تۆ تۆ خوێ لە ناو خوێ دەیمرێنی ئەکید یانی مەسەلەن تکە خوێ باشترین معقمە لە بۆ ئەوەی هەشمان لە بازاڕ هەمانە پەرمەنگەناتمان هەیە بەڵام من لەگەڵ خوێیام یان مەسەن کە لە ناو ئاڵ کە خۆی کە دەکوڵێنیش هەر بەخۆی پاک دەبێتەوە بەڵام هەیە لەوانەیە زۆر نەکوڵێن یان مەسەن با بڵێم وەکو زەڵەوان نە ناکوڵێندرێ ئەوانی کە سەوزەکانە هەر دەبێ پاک بێتەوە بۆیە من لەگەڵ خێوە ناو خوێ دابندرێ زۆر باشە ئەگەنا سرکەی سێو بەکاردێ سرکەی سێویش وەکو تەعقیم دەتوانی بەکار بێنی سرکە سێوی سروشتی دەتوانی کەمێکی مەسەلەن ناو ئاو تێکەی لەبەرەوەی چونکە بەکتریا یان با بڵێم ڤایرۆس و ئەوانە لە ناو ئەو سرکە سێوە بخۆیان ناتوان بژین بەڵێ. بەڵێ ئایا ئەو گژوگیانە ئایا هیچ جۆرە هەستیاریەک دروست دەکات بۆ کەسانێک کە یاخود ئاساییە مەگەر کەسێک خۆی نەخۆشیێکی هەبێ یاخود چ گژوگیایەک هەیە لە وەرزی بەهارە کە ئەبنە هۆی هەستیاری بۆ ئەو کەسێک کە بەکاری هەیە. خۆی هەموو کەسێک لە ژیانی خۆی هەستیاری بە هەندێک خواردن هەیە یانی هەموو کەسێک هەیەتی بەڵام بە گشتی ئەوانەی کە با بڵێن کێشەی لوتیان هەیە هەستیاریان بە هەموو خواردنەکان هەیە خاستەن لە وەرزی گوڵکردنا کە پێی ئەڵێن ئەوە بڵێن هەستیاری بەهاری پێ دەڵێن کێشیان لەگەر ئەو دنکە هەڵاڵانە هەیە کە لە گوڵەکان هەردێ بەڵام مەسئلەی خواردن هەموو مرۆڤێک بای خۆی مەسەن هەستیاری لەگەڵ هەندێک خواردن و پێکهاتە و دەرمان هەیە. بە گشتی تەقریبەن زۆربەی زۆریان ئەوانە هەستیاریان کەمە یانی خاسە سەوزە بەهاریەکان ئیلە ناڵێم گوڵەکانیان بۆ هەندێک لەو خەڵکانە هەستیاری هەیە هەندێکیش مەسەن هەیە هەر با بڵێن جسمی قەبوڵی ناکە قورسە مەسەن خواردنی ئێستا دۆمبەڵان خواردنێکی قورسە مەسەن کاردی خواردنێکی قورسە یانی با بڵێن هەموو کەسێک قبوڵی ناکە مەسەن سکسوی پێ دەگری لەبەرەوەی خۆی کاردی هەر خۆی نەباتێکی ژەهراویە بەڵام کە ئێمە دەیخۆین لەبەرئەوەی ئاوەکەی فڕێ ئەدەین ها کە کوڵاندمان ئاوەکە ژەهرەکەی تۆزێ کەم ئەبێتەوە گەنە خۆی toxic ە یانی با بڵێن مادەیەکی تەبیعی نییە لۆیە بەڕاستی هەموو کەسێک وەکو یەک نییە بەڵام بە گشتی ئەو سەوزانە هەستیاریان زۆر کەمە تەنها گەزگەزکە نەبی گەزگەزکە جیایەکە ئەمە پێ ئەڵێن گەزگەزکە پێ دەڵێن یۆرتیکا پێ دەڵێن قوڕاس بە عەڕەبی ئەگەر خەڵک دیتبی ئەوە تەبعەن زۆرە لە لە هەموو مەنتقەکانی کوردستان هەیە باشترین جیا دەرمانە هاوشێوەی کوزەڵە لە بۆ مەسەلەی گورچیلە و لە بۆ مەسەلەی چۆک با بڵێن ئەوانەی کە ئێشی با بڵێن هەوکردنی چۆکانیان هەیە وەکو سۆفان و ئەوانە زۆر سوود دەبینن ئەوجا ئەو تەبیعەتە چی هەیە کە کە دەستی لێ دەدەی یەکسەر دەستت دەخورێ ها لۆش پێ دەڵێن گەز گەزکانی وەکو گەزەی داوێتن جیایەکە بە بزەبت شێوەی گەڵایەکەی بزەبت لەگەر پونگ و ڕێحان نێزیکە بەڵام تۆزێ ڕیشاڵی هەیە کە دەست لێ دەی تووشی خورشتت دەکا تووشی حەساسیەتت دەکا بۆیە کاتێک کە کۆی دەکەیەوە دەبێت دەستکێشێک لە دەست بکەی بەڵام لە ڕووی تەندروستیەوە کە کە دەیکوڵێنی ئەو حەساسیەتەی نییە بەڵام بە دەست لێدان ئەکید با بڵێن حەساسیەت پێ دەکا و هەروەها سوڕناتیشمان هەیە ئەویش بە هەمان شێوە تەبعەن ئەویش وەکو طبی ئێمە بەکاری دێنین بەڵام وەکو کە دەستی لێ دەی تەبعەن حەیوان زۆر جار کە دەیخوا فەقیر تووشی حەساسیەت دەبی ئەو دوو نەباتەمان هەیە زۆر باوە لە مەنتەقەی مە هەم سوڕناتەکە هەمیش با بڵێن ڕاستە گەزگەزکەیە هەردووکیان کێشە لە بۆ پێست دروست دەکا ئەگەر هاتوو خۆی لێ بدەی بەڵام بۆیە کاتێک کە کۆی دەکەنەوە کەسێک کۆی دەکات دەبێت دەستکێش لە دەست کاتن تاوەکو تووشی خورشت و حەساسیەت نەبێتن. دکتۆر بەدر سورچی زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ئەم بەیانیە کۆمەڵێ زانیاری باشت پێداین لەسەر گیا سروشتیەکان و گیا بەهاریەکان سوپاس بۆ ئێوە سوپاس بۆ ئێوەش سوپاس. بەڵێ باسی ئەومان کرد کە گژوگیا سروشتەکان یاخود بەهاریەکان چەندێک گرنگن بۆ ئێمە هەم لە ڕووی تەندروستیەوە هەم لە ڕووی خۆراکیشەوە زۆر زۆر بەتام و خۆشیشن. ئێستا بابەتێکی دیکەمان هەیە ئەویش لە کەرکک یەکەم پێشانگای گوڵ لە کەرکک ئەکرێتەوە بزانین ئایا ئەم پێشانگایە چۆنە لەسەر تەواوی پێشانگاکە و زانیاریەکان لەسەر هەموو ئەو ڕووەک و گەڵا و گوڵانەی کە لەوێ پیشانەدرێت وەربگرین لە بەڕێز ئاری سەیفەدین کە بەڕێوەبەری شارەوانی کەرکووکە ڕاستەوخۆ لە کەرکووکەوە لەگەڵمانە بێم کاتت باش کاک ئاری سڵاوت لێ بێ و ڕۆژێکی باش بۆ ئێوە. هەموو کاتێکتان باش سەرچاوم. بانی باش بۆ ئێوەی بەڕێز، بەس حەزم کرد زانیاریە بدەم چاکی کەمەوە شارەوانیەکانی کەرکوک، من بەرێوبەری شارەوانەکانی کەرکوکم، سەرچاوم. سوپاس، خۆشحاڵین. کاک ئاری ئایا ئەم پێشەنگایە بە گشتی چۆنە و چەند ڕۆژ بەردەوامە بێت؟ بە گشتی باسێکی پێشەنگاکەمان بۆ بکە و دواتریش باسی ئەو جۆرانە و و کەرکوک ئەکەین بزانین چۆنە لەم جۆرە پێشانگایانە لەوێ کراوەتەوە. زۆر سوپاسی ئێوە ئەکەم، سوپاسی کەناڵە بەڕێزەکەتان ئەکەم، ڕێز و حورمەتم هەیە بۆ بینیارە و بیسەرانی کەناڵەکەتان. پێشەنگاکە تەبان ئیمڕۆ ئەکرێتەوە افتتاحەکەیەتی لە 27 مانگ 28 مانگ 29 مانگە سێ ڕۆژە هەوڵماندا خۆشبەختانە هەموو پارێزگاکانی عێراق بانگەشە بکەین. شارەوانیەکانی محافەزات لەگەڵ شارەوانیەکانی ناو مەرکەز و دەوروبەرەکان لەگەڵ شارەوانیەکانی پارێزگاکانی هەرێمی کوردستانش تەمام بانگەشە کرابوون بەس بەداخەوە اعتزاریان خواست و نەیانتوانی حازر بن ئێمە طموحمان ئەوە بوو هەموو عێراق بەشدار بێت بەشداریان کردووە بەس بەو ئاستە نەبووە کوا ئێمە پێوسیمان پێ هەبووە. ئێمە هەوڵماندا فکرەیەکی جوان و ڕوویەکی جوان بۆ کەرکوک پێشکەش کەین بۆ خەڵکی شاری کەرکوک و هەموو عێراقە سەبارەت بە گوڵ و گوڵزار و دار و دارستان و مەوزوعی ژینگە پارێزی و ئەو مەوازیعانە. ئێمە ئێمە دوانزە قەزا و ناحیەمان هەیە، هەر قەزا و ناحیەتێک شارەوانی تیایە، جگە لەو دوانزە قەزا و ناحیەکە سێ قەزا و ناحیەی ترمان هەیە شارەوانی تری تایە سەر بە حکوومەتی هەرێمە، شوان، خاڵخاڵان، قەرەهەنجیر، ئەوانەش بەشداریان کردووە، هەوڵمان دا هەموویان بەشداری بن و هەر قەزا و ناحیەتێک و هەر بەلەدیەک و شارەوانیەک تایبەتمەندی خۆی هەیە، هەر بەلەدیەکیش نمایشی خۆی هەیە و تەسمیمی خۆی عەرز ئەکات. لەم سێ ڕۆژەیە. بەڵێ کاک ئاری پێم خۆشە زانیاری زیاترمان بەیتێ لەسەر ئەوەی کە ئێوە ئاماژەتان بەوە کرد لە شارەکانی دیکە لە ناوچەکانی دیکەوە زۆربەی زۆریان بەشداریان کردووە لەم پێشانگای گوڵەدا لە کەرکک کە هەریەکەیان بۆ خۆیان گوڵی شوێنێکیان هێناوە کە پەیوەستە بە ژینگەکەی خۆیەوە ئایا لەم پێشانگایە ئێوە هیچ ڕێنماییەکتان هەیە هیچ زانیارییەن لەسەر ئەو جۆرە، لەسەر شێوازی گوڵەکە و بەخێوکردنەکەی و پەروەردەکردنەکەی و لەسەر چ ژینگەیەک باشترە، یاخود تەنها پێشانگاکە بۆوەیە کە نیشاندانی ئەم جۆرە گوڵانە و هاوڵاتیان ئەیکڕن؟ نا، هەدەف لە پیشانگاکە ئەوەیە ئێمە نمایشی گوڵەکان بکەین و هەموو بەرهەمەکانی قەزا و ناحیەکان و هەموو بەرهەمی شارەکانی هەموو عێراق. هەدەفەکە ئەلەوەیە. چونکە حەزەکەم ئاماژە بەوەش بدەم ئێمە یەکەمین جارمانە ئەم پێشانگایە بکەینەوە لەسەر ئاستی کەرکوک. لە تاریخی کەرکوکە شتی وا نەکراوە، ئەمە یەکەمین جارە. خۆشبەختانە ئێمە بووینە یەکەم کەس ئەم پێشەنگایە بەم شێوازە بکەینەوە و هەوڵمان داوە و تومحمان ئەوەیە بێنەوە ئێمە لە دوای ئەوەی ئەم پێشەنگایە تەواو بێ بتوانین منافەسەی هەموو محافەزاتی عێراق بکەین و تەمسیلی عێراق بکەین لە وڵاتانی دەرەوە ان شاء اللە بە ناو کەرکوکەوە. باشە سەرجەم ئەو ڕووەکانەی کە بەشداری پێکراوە لە ناو پێشەنگاکە لە ناو هەرێمی کوردستان و عێراقدا یاخود لە دەریشەوە هاتوون و ئێوە توان لە پێشانگاکە نمایشی بکەن؟ نا نا تەنها بەس حکوومەتی ئیتیحادی و حکوومەتی هەرێمە لە دەرەوەی وڵات هیچ شینێکمان بۆ نەهاتووە. کەواتە ئەو جۆرە ڕووەکانە. بەس کۆمەڵێک هەیە عەفو. فەرموو. کۆمەڵێک نمایش هەیە یەکەم جارە نمایش ئەکرێت بۆ نموونە دایرەی زراعە هەیە دایرەی زراعە هەیە سندانێکی هێناوە یەکەمە لە عێراقا. ئەو سندانە پێکهاتووە لە کۆمەڵێ شێوازی فەنی کە تۆ بە چەند هەفتەیەک بە چەند مانگێک ئاوی ئەو دارە نەدەیت بتوانێت ئیدامەی خۆی بکەوە یەکەمین جارە لە عێراقەوە ئەمە یەکەم کەسە بین ئەو شتە بێنین طبعا لە دەروی وڵات هاتووە ئێمە نمایش یەکەین ئەلێرە ئەوە یەکەمین جارە لە عێراق شتی وا نمایش کرێت سەبارەت بەو سندانەیە. بەڵێ جا کاک ئاری حەزەکەم هەر لە سەرەتاوە ئەوەمان بۆ دەربخەی ئایا بە دەنگەوە هاتنی هاوڵاتیان و بین یاخود بڵێین ئەو کەسانەی کە حەزەکەن بێن بۆ پێشەنگاکە چۆنە گەرم و گوڕی پێوە دیارە؟ لەخوا بەزاد بە گەرم و کوڕێکی زۆر باشی پێوە دیارە بە تەبیعەت ئێمە خۆمان ئێوەش باش ئەزان بینەرانی بەڕێزش باش ئەزانێ خەڵکی کەرکوک. حەزی بە درەخت و حەزی بە شتی سروشتی و دار و گوڵ و گوڵزار و ئەو شتانەیە لە خوا بەزا بێ خۆشبەختانە ئیقبالێکی باش هەیە و خەڵکێکی باشیش هەیە دێت. باشە کەواتە ئەم پێشەنگایە ئەتوانێ ئەو دەروازەیە بکاتەوە بۆ کەرکوک و بۆ کەرکوکیەکان کە هەوڵبەن ڕێژەی سەوزایی لەو شارە زیاتر بکەن؟ بێگومان ئەمە ئەمە ئەم پێشەنگایە وا لە خەڵک ئەکات کە خەڵک هان دەین خەڵک تەشجیع کەین ئیهتیمام بە ڕێژەی سەوزایی بدەین خۆشبەختانە ئێمە وەک قەزا و ناحیەکان چونکە ئێمە ئێمە ئیختیساسمان قەزا و ناحیەکانە سەر بە شاری کەرکوک دایمەن خوتەمان داناوە ڕێژەی سەوزایی زیاد کەین ڕێژەی متەنەزەهاتمان و حەدایقمان زیاد بکەین بێگومان ئەمە وامان لێکا کە هەموو ساڵێکش ئەم پێشەنگایە بکەینەوە هەوڵ بدەین نەورۆزە یعنی بەهاران بیکەینەوە لە کاتی وەرزی بەهارە. بەڵێ. کاک ئاری سەیفەدین بریادی بەڕێوەبەری شارەوانییەکانی کەرکووک زۆر سوپاس کە ئەم بەیانییە میوانی بەیانی 24 بووی بە هیوای پێشەنگایەکی سەرکەوتوو و بەردەوامیش هەموو وەرز و ساڵێک لە کەرکووکی خۆشەویست بکرێتەوە. زۆر سوپاس بۆ ئێوەش. لەناو کوردانی ڕۆژاوای کوردستان ژنانی بەتەمەن و ڕووگەردن ڕوو گەردنیان تاتۆ کراوە. ئەو جۆرە تاتۆیانە ژنانی ڕۆژئاوا لە ناو بەشێک لە خەڵکیش بە کوتران ئەناسرێت، ئەوان خۆیان کوتاویانە بە چەندین جۆری زۆر جار ڕووەک دروست دەکرێت. لە ساڵانی پێشووترا ئەم جۆرە تاتۆیانەی ژنانی کورد وەک کلتور وابوو و ژنانی کورد ئەو جۆرە تاتۆیانەیان وەکو ئامرازێکی جوانکاری بەکارەهێنا کە لەسەر ڕووخساریان یاخود لەسەر دەستیان ئەیاننەخشان، بەڵام ئێستا تاتۆکردن زۆر جیاوازە و زۆر زۆر گۆڕانکاری بەسەر شێواز و ئەنجامدانی و کوتانەکەشیدا هاتووە. با بزانین لە کۆندا چۆن بووە بە تایبەت ژنانی ڕۆژئاوا و ئێستەش چۆن ئەکرێت. جزیریێ مەزن دبێژە، هەر دووەشمان ناز و خەشمان، کێ ژ بەر وان عەقل و هشمان، ساعەتا من دیت ب چەشمان، دل ژ من بر، دل ژ من. وەڵا وێ چاغێ مودێل ئەڤ بوو، خەڵکێ گشال خwe دکرن، دەستێ خwe دکرن، لنگێ خwe دکرن، li وەجهێ خwe دکرن، ها وێ دە خwe دکرن، li vir دکرن. Weşm yan deq ji dêrîn zeman di nava keltûrê kurdî de heye û keçan xwe bi van deqan rû û zend û gerdena xwe dixemiland. Her yek ji van jinan jî çîroka deqa wê ji ya din cudatir e. Ji bo xwîn jê werê ev zarok nemirê, xwînayê na wilo sehî bê ji bo em nemirin. Dosê ku mirin. Dayê Eyşa dibêje, wê çend xwişk hebûn lê ew dimirin û temen kurt bûn. Lewra dayika wê ew deq dan ji bo parastina wan ji çavpîsiyê. Ji bo em nemirin digotinê xurî dihatin, ji te re bêjim sorik dihatin ji bo xatirê em nemirin ji me re didanîn. Me çikin tarê me çûne çola, çûne devera tirimbêl hebûn, Qamişlo çûne sûka, çûne tu kola keçika me xuya nake ya bo deqek lê ya basê xeberê li aniya wê ya li zenda wê ya. Kovar cem ben. Em zarok in bi eşq bû xelkê xwe dikirin me ji me got ka bê va çi ye kêfa me dihat me li xwe kirin û dinanî zêr xelkê dayîn xelkê ha ev bû ne tişt ev û ev tenê. Ew xidana wê deqê rî sor bûn şîne leqê. Helbestvanên Kurd bi peyvên nazik û xweş û stranbêj bi awaz û dengên xwe pesna rindî û ciwaniya keç û jinên rû û gerden deqdayî dikin. Ku di demekî de ev deq nîşana ciwanî û xweşikbûna jinan bû û hindek xêzan bi deqên xwe dihatin naskirin. Gote ya xwe kal min jî ka. Rabû ez dirêj kirim min nîşan deyna heyvok. Deyna golmikê Ev deqanî vayê jî ewil deynabû. Ev deq bi gurde pêşî deqê çêkim. Pêşî xwe deq çêkir êşa. Min ji nav lepê diya xwe baz da. Min kir û nekir hêdî min ne çênekir. Tanî bû û şîrê mesela yek pîrek keçik bana. Keçikeke wê çêbû bana. Şîrê xwe a keçika şîrê xwe do te di qedehê de û tanî dikir nav de cem. Taze lev da pê darkekî lev dida û pê wê darkê weke. قەلەم تەخدیدێ تە عەول نیشان بکێ نیشان کر و ڕاستە دەڕجێ و ڕابوو وێدا من ئەڤ عەول دەقی چێ کر و هنگی ئێشە ها بژنا وڵا پێ باز دا. مەسەلەن جەزیرە مە یا سووری یانی عەرەبیش ئیستعمال دکن و کورد جی ئیستعمال دکن هەردوو ئالیا ئیستعمال دکن بەس هەرێکی تر مەیزێنێ بەلکی جدابوون هینەکی د مەسەلا دەقا بخە دە هەبێ د ڕەسمێ دەقێ بخە دە بەلکی جدابوون هەبێ نابێنا کوردا و عەرەبا دە ئەو جی گێڤەت گەرێ کولتوورێ وانە یانی کولتوورێ عەرەبا کولتوورێ کوردا یانی ئە لە جەم مە بێهتر ئێگۆ ئیستعمال دکرن بەریا تەقریبەن ژ سەه سالی بەردێ بەری وێ دە خەلکێ باش ئیستعمال دکرن یانی ئانە کێم بوویە ئەد بێژم بەلکی حەدەکی بەلکی نەمابێ ژی یانی ئا بەلکی نەمابێ. تەنها دیرۆکا بەڵاڤبوونا دەقان di nava civakê kurdî de nehatiye zanîn û egerên danîna wan jî cora û cor in. Ku hindek ji ber caniyê û hindek ji ber baweriya wan bi çîvanokan e. Hevrist Receb, Kurdistan 24, Kempa Domîz. ئەمڕۆش تەواوی بڕگە و بابەتەکانی بەیانی 24م پێشکەش کردن. بەو هیوایەم تەواوی ڕۆژەکەتان بە خۆشی بەڕێ بکەن، بەو وزەیەی کە هەستاون ڕۆژێکی باش بێ بۆتان، بە هەمان شێوەش تا کۆتایی ڕۆژەکە هەروا بمێنەوە و خۆشی و تەندروستی هەمیشە مێوانی ئێوە بێت. ماڵاوا.